ئەوەی کە پەیوەنددارە بە چارەسەری لە سنووری بە ڕێبرادی گشتی تەنسی هەولێر تەعاان هەموو ئەو نەخۆشخانە گشتیانی کە بەشی فریاکەوتنیان تێدا لە قەزا و ناحیەکان لە سیدەکانەوە بگرێتە مەخمور ئەو شوێنانی نەخۆشخانانی کە بەشی فریاکەوتنیان تێدا و لە سنتەری شاری هەولێریش ئەو نەخۆشخانەی فریاکەوتنن یاخود نەخۆشخانەی گشتین و بەشی فریاکەوتنیان تێدایە لە ڕۆژانی پشودا لە خزمەتی هاوڵاتیان دەبێتن واتە دەرگای کراوە واڵایە بۆ هەر خزمەت گوزاریەکی تەندروستی لە نەشتەرگەری گەورەوە بگرە تا خزمەت گوزاریەکانی تری لە دایکبوون و هەموو ئەو ڕووداوانەی یاخود ئەو پێکانانەی کە خوانەخواستە هاوڵاتیان توش دەبن بە ڕێبرادی کشتی تەندروستی هەولێر لە ڕێگای نەخۆشخانەکانی فریاکەوتن و نەخۆشخانە گشتەکان ئەم خزمەت گوزارانە وەکو گورێ ماڵا و کراوە دەبن و لیژنەیەکی گوتمان لیژنەیەکی باڵا هەیە بە سەرپەرشتی بەڕێوەبەری گشتی تەندروستی هەولێر ئەم لیژنە باڵایە سەرپەرشتی تەواوی سێکتەری تەندروستی لە سنووری پارێزگای هەولێر دەکاتن واتە هەم خۆ پارێزەکەی و هەم پاراستی تەندروستی و هەمیش خزمەتگوزاری چارەسەری و دەرگای دەرمان و پێداویستی پزیشکی بە شێوەیەکی کراوە و وەخت واڵا دەبێتن بۆ هەر حاڵەتێکی فریاگوزاری یاخود بۆ هەر حاڵەتێکە پێویستیەکی خێرای هەبێتن لە سنووری بە ڕێبرادی گشتی تەندروستی هەولێر لە هەر نەخۆشخانەیەکی فریاکەوتن بیان نەخۆشخانەیە گشتی بە تایبەتی فریاکەوتنەکانش کە خزمەتێکی بەرچاوی هاوڵاتیان دەکەن لە ڕۆژانی پشوو بە تایبەتی ئەو نەخۆشخانانەی کە لە سنتەری شاری هەولێرن وەکو فریاکەوتنی ڕۆژهەڵات و فریاکەوتنی ڕۆژئاوا و نەخۆشخانەی لەدایکبوون و ئەفرەتان و بۆ نەخۆشخانەی منداڵان و نەخۆشامن ئێمرجسی و ئەو نەخۆشخانانە گشتیانەی کە لە قەزایەکان هەن